لێستادا ژوری ئەمەلیتی هاوبەش لە نێوان سوپای عراق و هێزی پێشمەررگا پێک هێنراوە بۆ بەشداری لە پرۆسی ئازادکردنی مسل و چەند ناوچەیەکی تری عراق و ئالگۆری زانیاری و هەواڵگری و یەخستنی هەوڵەکان بۆ ڕوبڕبوونەوەی چەکدارانی داعش چاودێرەی سیاسیش دەڵێت هاوکاریکردنی سوپای عراق لەلایەن هێزی پێشمرگا پێویستە بەڵام دەبێت لە چوارچوەیەکی دیاریک کرا بێت و دەژڵێت گەورەترین هەڵەیەگەر هێزی پێشمرگا بچێتە ناو مووسڵ دەکرێ سنوورەکانیان بۆ بکەیتەوە دەکرێ ئیستاد بین لە دواوە بۆیان. دەکرێ لە ڕووی با بڵین سیاسی و هەموو ئەو لاانێک کە پەیوەدی بۆ هەیە هاوکاریان بین علامەز شڕ بەستفەنگ نییە شڕ ئەداواتی زۆری هەیە بەوانە هەموو دەکرێ هاونن بە بۆچووی من هەڵە دەکەین ئەگەر بێت و لە نیەتماندابێ لە بەرناواندابێت داخلی بۆ نمونە و هێزی پیششمگە داخلی نینەوە بێ یا لە پلانە ئاسکاریەکان ئەو ئەرکە بە پێشمرگ بەپیررێت کەمە هەڵایکی گەورەیە چونکە پێم وایە قوربانی زۆر دەدەین لە ماوەی راابردودا بەهۆش شکست خواردی سوپە عێراق لە بەرامبەر چەکدارانی داعش چەندین ناوچە کەوتنە دەست چەکدارانی دعش و هێزی پێشمرگش بە هاوکاری هێز وپەیوانەکان توانی بەشێکی زۆری خاچی کوردستان لە دەست چەکدارانی داعش دەر بهێنێتەوە و لە ئستااش دا هەوولێکی زۆر هەیە بە هەماهەنگی تەواوی عێراق لە دەست چەکدارانی داعش دەربێندرێت و پاک بکرێت. ەوە بەڵام بەشێک لە چاودێران دەڵێن نابێ پێشمەرگەر لە دەرووی مادەی ١40 شەڕی پێبکرێت و وە لە سەرخاچی عرابان بەکوشت بدرێت. فمانندەیەکی پێشووی هێزی پێشمەگەش ڕای دەگەینێت ئەگەر لە هەر بستەخاکێکی عێراق دەعش هەبێت ئەو مەتررسە لەسەر هەموو عێراق بۆ یە پێویستە هێزی پێشمەرگە هەمەهنجێکشی جددی بکات لەگەڵ سوپا عێراق بۆ ڕوبەربوونەوە چەکدارانی داعش لە هەنجەیەک شەرمی.

اما ګلګری نه میځدابه بینه حق مننه او حکمت کلی وی سٹوریونه بس میځدانه وینویلره ایمی جشنین 1800 کال کې له پدراوه او کال شام کین دوه اوې ورځې هینی رابر دو خالد العبیدی وزیر برګری عراق لګل اسامه نجيفي د یېګری سره کوماری عراق سردانی سنگرکانی پیژمرګو یککانی سپای عراق لمحوري مخموریان کړ دوه تل له کنگریچ روزنامه نوسی هوبجده وزیر برګری عراق وتی پیژمرګ وقبشګ له سپای عراق مامলাই لګل دکړی پێشمرگاهێزێکی کاریگەر بووە لە شەڕی دژی چەکدارانی داعش هەر بۆە لە ئێستادا لە ئاستی بالا هەمانجی هاوبش هەیە بۆ ئازادکردنی شاری موسلڵوو ناوچەکانی تری عێراق ولیسەیم کەناڵی یاسمانی پێم هەولێش.